لە شاری سلێمانی event ێک بەڕێوە دەچێ گفتوگۆکەین لەسەر event ەکە و یەکێک لە speaker انی کە لە event ەکەدا بەشدارە بن ئێستا لە لامان ئامادەیە کاک نەزمی قادر ڕاهێنەر لە بواری بزنس و مارکتین کاک نەزمی سڵاو لێبێ بە خێراتی. سڵاو لێوەش لە تەواوی بینەرانیش کاک لاکۆ سپاس مەمنون خێراتی. کاک نەزمی تۆ ئەمڕۆ لە event ەکە باسی چیان بۆکی؟ دەستخۆشیتان لێ یەکەم ئیمڕۆ ڕۆژی لاوان و گەنجانە ئەو event ەش هەر بۆ مەبەستە ئامادە کراوە یەکێک لە کایە سەرەکیەکان تەبەن ئەم event ە پەیوەست کراوەتەوە بە بابەتی کارسازی و بزنس گەنجان چۆن توانا و لێهاتوویەکانی خۆیان بدۆزنەوە ئەوەی کە ڕۆڵی منە گەنج بزانێت لە چ شتێکا باشە چۆن خۆی بۆ ئامادە بکات و بەرپرسیارەتی هەڵبگرێت نەوەک تەمەنی بڕواتە سەرەوە 40 45 ساڵ 50 ساڵ ئەنجا بڵێ من خەریکی چی بووم یەکێک لەو شتە زۆر سەرەکیانەی کە من باسیەکەم کاک ڕانکۆ ئەوەیە ئایا بەڕاستی هەموو کەسێک بۆ کارسازی گونجاوە بزنسێکی خۆی دابمەزرێنێت؟ بێگومان نەخێر وەڵامەکەی ئەوەیە. ئایا ئەگەر بزنسێکی خۆتت دانەمەزرا نەبوویتە کارساز لە ژیان دواکەوتویت؟ وەڵامەکەی نەخێرە. ژیان بە جۆرێک ڕێکخراوە یعنی ئەمانەوێت ئەو هیوایە بە گەنجان بدەینەوە مەرج نییە هەموو کەسێک ببێتە خاوەن کارێک و بزنسمانێک و بازرگانێک بەڵکو لە کایەکانی تریشە گەنج ئەتوان ڕۆڵی خۆی ببینێت ئەتوانێت بەرپرسیارەتی خۆی وەربگرێت جا ئیمڕۆ ئەوەندەی کە کات هەیە لە event ەکە باسێکی ئەویان بۆ ئەەکەم بۆ ئەوی کە ورە و هێز و توانایەک بێتەوە بە بەری خۆیانە و چ بەشێکی تەواو کردووە ئایا ئەم بەشە لە بازارە ڕۆڵی هەیە چۆن خۆی بدۆزێتەوە وەگەر بەشەکەی ڕۆڵیشی نەبوو ترە و کۆتایی دنیا نییە بەڕاستی. دەست خۆش هەروەکو چۆن پۆلی دوانزە نمرەی بەرز یان نزم کۆتایی دنیا نەبوو ئەمیش بە هەمان شێوەیە بە تایبەت لە بوارەکانی ژیانا چونکە یاساکانی گەردوون و یاسای کائینات زۆر جیاوازن لەوەی کە یاسایە کە مرۆڤ دایانێت هیچ کەسێک یعنی ناتوانێت بڵێت ئیلا تۆ تەنها لەوا زیرەکیت ئەگەر ئەم زیرەکیت لەوە پەیڕەو نەکرد ناتوانین لە شتێکی درا برەو بە خۆت بدەیت ئێمە توانین شوێنەوار و دەستکەوتمان لە تەواوی ژیانە هەبێت. کاک نەزمی ڕەنگە ئێستا کەسێک بڵێ کە ئینسان پارەی هەبوو یان گەنجانێک کە بینین کارەکەن و بزنسەکەن یعنی هیچ نازانن بەڵام لە باوکیانەوە لە کەس و کاریانەوە بە ڕێگەیەکی نامەشروع پێی گەیشتون و ئێستا کار دەکەن و پیشان دەوترێ بازرگان و بزنسمان و ئەم جۆرە بابەتانە واتە هەوڵەکە زۆر هەوڵەکە هەوڵێکی شخصی نییە ئەوەندەی ژینگە نادروستە پڕ لە فەسادەکە پێی بەخشیون ئەمە تا چەندە گەنجانی ئێمە سار دەکاتەوە؟ تەبان هەموو داتا و ئامارێک ڕۆڵێکی تایبەتی هەیە ئەبێ ئێمە بگەڕێنە بۆ داتا و ئامار زۆر جار کاک رانکۆ نەچینە سەرەوەی کە من پێم وایە یان پێم وانە یان خود ئەوەی کە بینیومە لە ئاماری جیهانیە ئەو کەسانی کە بوونەتە کارساز یان ساماندار ئاماریان هەیە 13% بۆ 20% لە باو و باپیرانی ویراسەتەوە بۆیان ماوەتەوە، بەشێکی تریان لە بواری ویراسەت بۆ خۆیشیان دەستیان پێکردووە، 53% ئەمە تازەترین ئامار، 53% یان خۆ دروستکەر بوون، یعنی ئومێد و هیوایەک هەیە بۆی خۆمان دروستکەین، بەڵام ئەبێ ئێمە ئەم تێڕوانینە ڕاست بکەینەوە، ئەوەی کە بوو بە بازرگان یان سەرمایەدان یا وەبەرهێن ئیلا لە ڕێگەیەکی ناباشەوە بوو، هەتاوەکو ئەم تێڕوانینە باش نەکەین ئێمە ناتوانین بەرپرسیارەتی خۆمان بدۆزینەوە چونکە ئەڵێ ئەگەر من وابکەم ئەمەوێ وەک ئەو کەسە خراپەم لێبێت ئەمە بێتە بەربەستێک بۆ ئەوەی کە ئەم هەنگاوانەی نەنێوە توانا و لێهاتوویەکانی خۆی پێشکەش بە کۆمەلگا نەکات ئەمە بڕواایەکی زۆر زۆر مەترسیدارە لە هەرێمی کوردستانی ئامارێکمان هەیە بۆ ئەمە نیمانە نیمانە بەڵام من بە بڕوای خۆت چۆنە بۆ ئامارەکە ئامارەکە چونکە لێرە ئەمە یانی ژوورێکی داتامان نییە بیخاتە ڕوو زۆر جار سەرمایەدارەکان لە جیهانیشا هەر وایە ئەو ئامارانەی کە ئەخرێتە ڕوو ئەڵێی داهاتی کۆمپانیاکەی ئەوەندەیەوە ئەوە زۆر جار لەبەر باج و ئەو شتانەیە کە ئامارەکەی ئەخەمڵێنێت و ئەخرێتە ڕوو بەڵام لە کوردستان ئەمە ئەمەمان نییە بەڵام من خۆم کە ڕاوێژ بە کۆمپانیاکان ئەدەم هەندێک داتام هەیە بەڵام زۆر فەرمی نییە بڵێن کردومانە بە داتایەک و بە ژمارە بیڵێین لە کوردستانا زۆرمان هەیە نمونەی جوان من ڕوبەڕووی زۆربەیان بوومەتەوە قسەم لەگەڵ کردوون گفتوگۆم لەگەڵ کردوون خەڵک زۆر جار بە چاوێکی تر بەبێ زانیاری سەیریانەکات بەڵام لە ڕاستیە بۆ بەرهێنن ئیشی زۆر جوانیان کردووە نیشتیمان دۆستن چۆن مرۆڤ دۆستن خەڵک بە هەڵە لێیان تێگەیشتوو بڵێ هەر ئەو بڕوای کەوتمان کە خەڵک بڕوای وایە کە ئیلا کەسێک کە بوو بە کارساز ئیش و کارێکی دانا. یاخود پشتێکی هەیە ئەمانە هەن ئەمانە هەن بەڵام بە پلەی یەکەم هەمووی نی وەکو وتم 53% لە جیهانە کوردستانیش پشکێکە لەوە بڕوا هەڵەکە لەوێەوە هاتووە کە هەموو پشت ئەستوریەکەی خاتە سەر بینراوەکانی خۆی تر بەدواداچوونی ناکات ئەم بڕوایانە لەوە دروستە بێت لە تاکێکی کورد باشە کاک نەزمی تۆ وای دابنی نەسە event ەکەی چی بە گەنجەکانمان ئەڵێی؟ من event ەکەم ناو ناوە سێ پایەی کارسازی لە لاوان و گەنجاندا بۆ کارسازی بۆ بوون بە کارساز سێ شت هەیە زۆر زەرورمانە کاک ڕانکۆ یەکەم شت کە زۆر گرنگە خودناسی ئەم گەنجە توانا و لێهاتووی لە چیا هەیە ئەم گەنجە ئەتوانێت لە چیا خۆی زیاتر پەرە پێ بدات چۆن بتوانێت خۆی بدۆزێتەوە ئەمە بەشی یەکەمێتی کە من بە ئەوەندەی کە پێویست بێت ئاماژەی پێەکەم دووەم دانیان باسی بازارناسیە بازارسازی ئەم توانا و لێهاتوویەی کە من هەمە لە بازارە بە کەڵکی کێیەت ئەگەر ئێمە بمانێت ببین بە هەموو شتێک بۆ هەموو کەسێک ئەگۆڕدرین بۆ هیچ یعنی ئێمە بێ بازار و target ی خۆمان جیا بکەینەوە دووەم دانیان شوێن دەستی منە من وەک گەنجێک کە بووم بە کارساز چ شوێنەوارێک لە دوای خۆم بەجێ بێڵم خەڵک چۆن باسم کات چۆن یادم کات ئەم سێ پایەیە پایەی سەرەکییە کە من کەسی وا هەبووە کاک ڕانکۆ چل ساڵ بۆ تەمەنی هاتووە بۆ لام وتێتی خۆزگایە ئەمانەم لە 20 ساڵیا بزانیایە حتا لە وڵاتانی پێشکەوتوش ئەمانە هەر لە شش ساڵی و هەشت ساڵی و دە ساڵیەوە فێریانەکەن خودناسی خۆیان لە چیا پرەو پێ بدەن ئێستا سەردەمی سەردەم سەردەمی پسپۆڕی ئەگەر ئێمە بێت و بتوانین خۆمان چڕ بکەینەوە پسپۆڕیەکەمان چڕ بکەینەوە زۆر بە ئاسانی ئەتوانین ڕوو لە کارسازی بکەین بەڵام ئەو کەسانەی کە توانا و لێوەشاوەیی و لێهاتوویان هەیە لە بواری کارسازیە چونکە هەموو کەسێک بۆ کارسازی گونجاو نییە ئەوە ڕاستیە بەڵام هەموو کەسێک بۆ کارسازی گونجاو نیە هەر ئەم کەسانە کە ئەبنە کارمەند کە ئەبنە تیم کە ئەبنە سەرکردەی ئەم بزنسە ئەمە بزنسە سەرەخەن ئەمە خاڵێکی گرنگە کە گەنج بزانێت من ئەو سێ تەوەرەم باس کردووە لە ماوەی پ خولەک ئەوەندەی کە کات هەبێ ئەی خەمە ڕوو هەندێک ڕاهێنان بە گەنجەکانە دەم بۆی کە ڕۆیشتنەوە ئیشی لەسەر بکەن بۆ من ماوەی سێ ساڵم بۆ داناون. وەکو چی؟ بۆ نمونە ڕەنگە گەنجانێک نەتوانن بێنە event ەکەوە ڕاهێنانەکان چییە؟ تۆماریش ئەکرێت ئەوەی باشە. ئەها دەی زۆر باشە. تۆماریش ئەکرێت. لیستێک بنووسن لە توانا و لێهاتووییەکانیان، خودناسی، مەسەلەن من لە چیا باشم، ئەتوانم لە چیا زیاتر باش بم، خاڵە بەهێزەکانم چییە، لاوازەکانم چییە، خاڵە لاوازەکان ئەگەر شیاوی بەهێزکردن و کاریگەریان لەسەر ڕۆڵی بزنس هەیە بەهێزیان بکەم، ئەگەر نا ساردیان بکەمەوە، چونکە هەموو کەسێک خاڵی بەهێز و لاوازی هەیە، ئێمە توانی لاوازەکان سارد بکەینەوە لە خۆمانە. ئەمە کە ئەمانەی نووسی دواتر بزانێت ئەمە بۆ چ کۆمەڵانێکی خەڵک لە ناو بازارا باشە ئەمە بازارناسیەکەیە دەتوانێت خزمەت بە کێ بکات چ کێشەیەکیان چارەسەر بکات چ پێویستێکیان پڕکاتەوە چۆن بیانگەێنێت بە خەونەکانە چونکە کارسازی بۆیە دائەمەزرێت کارسازی شتێک پڕەکاتەوە لەناو کۆمەڵگا دوای کە شتەکەی پڕکردو ئایا بەڕاستی ئەو دەستکەوتەی کە لی بەدەست ئەهێنێت ئەبێتە مای خۆشحاڵی کاک ڕانکۆ یەکێک لە مهمەی مرۆڤ هەستی زیندویەتی ینی مرۆڤ هەستەکات هەمیشە بە نەمری بمێنێتەوە بەڵام وەک جەستەی نا مۆمیا بکرێت وەک ناو ناوبانک ئایا گەنج کە ئێستا بیر بکاتەوە حەزەکە ناو ناوبانگی لە چیا بمێنێتەوە حەزەکە خەڵک چۆن یادی بکات چۆن ستایشی بکات ئەمانە کۆمەڵێک پێوەرن کە هەر لە ئێستاوە گەنج، ئێمە کەسمان هەیە جاری وا هەیە شەش ساڵە مناڵێکی بچووکە ئەڵێ حەزەکەی ببی بەچی ئەڵێ ببم بەوە دوای ئەم فیلمەی بۆ لێ دەن و سەیرەکەی بۆ بەوە یانی ئەوە نییە بڵێ کاتێک کەسێک زانکۆ یان پەیمانگای تەواو کرد نەتوانێت ئەم پێوەرانە بۆ خۆی دابنێت کە بڵێ هێشتا زووە با من بە چل ساڵ تەواو بگەمە حاڵەتی پێگەیشتوو ئەنجا بگەمە ئەو ئاستە. باشە کاک نەزمی زۆر جار ئێمە کە قسانە دەبیستین بۆ گەنجەکانمان لە بەرامبەردا هەندێک دەڵێن ئەمانە قسەی واقعی نین لە واقع بەر ژیانێکی ڕەقی بێڕەحمی دڵڕەقەکەون کە ئەم گەنجانە بە کۆمەڵە خەون و خەیاڵەوە کە قسەیان بۆ کراوە پێیان وتراوەیەوە بە توانان سەرکەوتون ئامانجەکانتان دیاریکەن بەڵام بەر ژیانێکی بێڕەحمەکەون زۆر جوان زۆر جوانە ئەگەر کەسێک گەنجێک تەنها هان بدرێت ئاڕاستە نەکرێت ئەکەوێتە بەر ئەو ناواقعیەوە ئێمە لە بەرنامەی ترا لە شوێنی ترا لە سیمینار کتێب پڕیەتی لەم شتانە هاندانە بەڵام بەبێ ئاڕاستەکردن ئێمە سەرەتا خودناسیەکەمان بۆ ئەوە داناوە کاک ڕەنگۆ خودناسی گەنجەکە لە چیا باشە دوایەوە کە زانی حەزی لە چی و لە چیا باشە من دڵنیاتەکەم و ئەگەر سێ ڕۆژ بەسەر یەکیشەوە نەخەوێت. زۆر ئاساییە بێت لەلا ئەجا بەرگەی تەنگە و چەڵەم و ناڕەحەتی و سەختیەکانی ژیانیش ئەگرێت بەڵام ئەگەر گەنجێک هات تەنها هانی بدەیت تەنها بڵێ تۆ ئەتوانی تۆ بەهێزیت ئەوە سوودێکی نییە کە خۆی نەناسیوە هێشتا ئێمە لە خودناسیەوە دەست پێەکەین کە گەورەترین زانستە دواتر کە خودناسی کرد ئەتوانێت ئایا ببێتە کارساز یاخود ببێتە کارمەندێک یاخود ببێتە شەریکێک لە شوێنەکە کەواتەمە وەڵامی ئەوە داتەوە ئایا ئەم شتە واقعی یاخود ناواقعیە چونکە من هەندێک کەس لەوانە بینیوە کە قسە دەکەن بۆ گەنجان یانی وتێتی تۆ خۆت بە هەژار مەزانە پێت وانە بێ پارەت نییە تۆ دەوڵەمەندی تۆ گورچی لێت ئەوەندە پاراکە کلنچکە و ئەوە ناکە فقراتی چەپێ دەربێنن ئەوەنداکە جاخۆ کابرا من ئۆتۆمبیل نییە هەڵی وەشێنی تۆ بە پارچە بیفرۆشی ینی ئەم ناواقعی بوونە چەندە سەری لە گەنجەکانمان تێکداوە هەندێک جار بۆ تۆکاری هەڵدێرانیان ینی زۆر کەوتنەوە لە واقع. زۆر ڕاستە کاک ڕانکۆی خۆشەویست قسەیەکی زۆر جوانە لەگەڵ گەنجانە لەوانەیە ئێمەش بەشێکمان بەر ئەو خیتابە کەوتبین یان لە ڕۆژێکا نەمانزانی بە ورتر نەبووینەتەوە پسپۆڕیمان وەرنەگرتووە ئاساییە لە ئێستا یەک شت هەیە زۆر گرنگە مێژووی مرۆڤایەتی پێنج قۆناغی تێپەڕاندووە من ئیمڕۆ لە ئیمێتەکە باسیەکەم بە کورتی قۆناغی کۆتایی کە لە دڵ یەمانەوە دەرهات و قۆناغی سەرمایەداریە سەرمایەداری سەردەمێکی شوم نییە سەردەمێک نییە ئینسان تەنها لەبەر پارە ئیش کات بەڵام ئەبێ ئەو کەسەی کە گەنجێکە ئێمە خیتابەکەمان ئەوانە کە گەنجێکە ئەبێ ئەوە بزان لە سەردەمی سەرمایەداریە تەنها skill ەکان کارامەوی لێهاتوویەکان حسابیان بۆ ئەکرێت زانیاری حسابی بۆ ناکرێت ئێستا من لە نێوان زەوی و مانگا بزانم چەندێک نێوانیان هەیە زەوی چەند چۆن ئەسوڕێتەوە مانگ چۆن ئەسوڕێتەوە ئایا کامیان بە دەوری کامیان ئاسوڕێتەوە ئەمە وەکو زانیاری هیچ سوودێکی نییە ئەگەر گەنجێک بۆ ئەمە بار هاتبێت بۆ ئەمە بار هاتبێت هیچ سوودێکی نییە کەواتە یەکەمین شت کە وەڵام ئەیاتەوە وەڵامی ئەو پرسیارە بەڕێزتان لێهاتووی کارامەی ئەم گەنجە چەندێک ئیشی لەسەر خۆی کردووە ئەوەندە کاریگەری ئەبێت لەسەر ئەم واقع بوونەی لەسەر ئەم واقع بوونەی ئایا هەمووی وەک یەک داهات پیاکات نەخێر دوو برا خوشک و برایەک لە پۆلی دوانزە وەک یەک سعیەکەن وەک یەک هەوڵەدەن، وەک یەک ئەخۆن، ئەخەون، بەڵام دوو نەتیجە جیاواز ئەهێنن. لە کار و کەسابەتیشا بە هەمان شێوەیە، دوو نەتیجە جیاواز ئەهێنن. ئیتر لەبەر هەر هۆکارێک بێت بە هەمان شێوەیە. لە یاری پێشبڕکێیە یەکەم و دووەممان هەیە. ئەتر لەوانەیە لە دەیا ئەوەندەی چرکەیەک کەسێک نینۆکێکی یان ئەگەر ئەسپەکەی بێ لوتی ئەسپەکەی کەمێک بەرەو پێشتر بڕوات. ئەمە واقیعە، ئێمە لە ژیانێکان تەنگ و چەڵەمە، سەختی، ناڕەحەتی هەیە، بەڵام کە خودناسیمان هەبوو، ئێمە کاتێک کە ڕاوێژکار ئەکادیمییەکەمان دانا، زۆر ناڕەحەت بوو، زۆر زۆر. یانی شەونخونی، عەزیەت، ناڕەحەت، ڕاوێژمان بە خەڵکە کرد چۆن چی بکەین، بە چ شێوازێک. خودناسیمان لاواز بوو، کەسێک نەبوو دەستمان بگرێت. من ئێستا ئەڵێم بە گەنجان، خۆزگەم بە ئێوە کە ئێمەتان هەیە بۆ خودناسییەکە. لێم بزان لە چیا باشیت، ئەسپی خۆت لە چیا تاوە دەیت. چەند کەسێک هەیە لە بواری بازاری ئامانجا چەند چەند بازارێکی ئامانجی گۆڕیوە تاوەکو خۆی دۆزیوەتەوە بەڵام ئەگەر تۆ بێت پرۆگرامێکت هەبێت خێرا خۆت ناسی بکەیت لە چیا باشی لە چیا باشنی دوور بکەیتەوە لەو شتانەوە پسپۆڕی وەربگریت کوردستان ئێستا پێویستی بە پسپۆڕیە هەر کەسێک پسپۆڕیەک وەرنەگرێت لە سەردەمی سەرمایەداریە ناتوانێت بگاتە دەستکەوتێک دەستکەوتی مادی معنەوی کۆمەڵایەتی نیشتیمانی یانی ئەوەی جاران نەماوە لە هەموو شتێ شتێ بزانی. هیچ ئەسڵەن کاک ڕانکۆ بە هیچ شێوەیەک. ئێستا تۆ گووگڵە هەیە هەر شتێک هەبێ و لەوێ توانی زانیاری ڕەحمەتت لێ بێ زانیاریەکانی تر وەڵام نایەنەوە هەتا ئێستا چات جی پی تی وەڵامی هەموو شتێک ئەداتەوە برادەرێک هەر بە تەنزەوە نووسی بووی چۆن بتوانم ڕۆژی یەک ملیۆن دۆلار پەیا بکەم خەڵک ئەگەڕێتیایە ڕێک بەرنامەکەت پێ ئەڵێت ئەمە ئەمە بکەیت ئەو بازارە بگری ئەوە بکەی ئەوە بکەی یعنی ئەر وەکو تێستێک ئەو نووسی بووی هەموو شتێک وەڵام ئەداتەوە بەڵام هێشتا وەکو چۆن هێشتا پزیشکە باشەکان هەر ماون وەکو چۆن ئەندازیارە باشەکان هەر ماون وەکو چۆن ڕاهێنەر و ڕاوێژکار و تاربێژە باشەکان هەر ماون لە ناو جیهانی تەکنۆلۆژیاشە ئەم گەنجەش ئەگەر بە تەواتی ئیش لەسەر خۆی بکات هەر ئەمێنێت. پێت وانییە تۆزێک دەرفەتێکی بۆ لایەنە ڕۆحانیەکەی ئینسان نەیەشتۆتەوە لایەنە ئینسانیەکەی ئینسان نەیەشتۆتەوە ینی ئەم جیهانەی ئێستا زیاتر وەکو ئامێرێک مرۆڤەکە بینێ ئامێرێک بە چوار زمان پێنج زمان دەتوانێت قسە بکە ئەو لە پێشترە لە ئینسانێکە باشتر دەتوانێت بیرکاتەوە ڕاستە کاتی ئینسان بە دوای حەز و خولیاکانی نەچوو حەزەکات خەڵکی تر ڕازی کات ئەمە لە کۆمپانیاکانە. چاوپێکەوتنمان لەگەڵ کارمەندا کردووە پێنج شەش زمانی زانیوە ئەوانەی کە چاوپێکەوتنمان لەگەڵا کرد بە سوعبەتەم وت ئەوەنەی هەر هەمومان زمان ئەزانێت بەڵام ئەم تەنها فێری خۆی فێری زمان کردووە کەسێکمانەیە لە بیرکاریا تەواو ڕۆچووە بەڵام هەستی کۆمەڵایەتی نییە بەرنمەیەکیان پێدەم ئیمڕۆ بەرنمێکیان پێدەم بۆ ماوەی سێ ساڵ ناوم ناوە بەرنمەی سەر دۆشەک جا من کاتی خۆی لەسەر دۆشەکێکە دانیشتم ئەو بەرنمەیەم دانابوو بۆ خۆم بۆ ماوەی سێ ساڵ یەکێکیان فێربوونە یەکێکیان لەو بوارێک کە ئەتەوێت بڕۆیت بەرەو پسپۆڕی بڕۆی یەکێکیان بازارسازی یەکێکیان گەشە سندنە لەگەڵ ئەماگە تۆ بەرنمەیەکت هەبوو لایەنە کۆمەڵایەتەکە لایەنە ئاینیەکە لایەنی معنەوی ئەم لایەنانەش فەرامۆش ناکەیت ئەگەر بە دروستی کاری لەسەر بکەیت. دەست خۆشی لێکم کاک نەزمی سپاس دەکەم سپاس بۆ ئامادەبوونت بە هیوایەوەی و گەنجە ئازیزانەش ئەم ئێوارەیە کەڵک لە وتەکانی بەڕێزت وەربگرن ژیانی خۆیان بدۆزنەوە خۆیان بناسن و واقعەکەش بەڕاستی بە باشی بناسن دۆخ و ژینگە کۆمەڵایەتیەکەش بە باشی بناسن هەرچەندی ئینسان بەڕاستی کارامە بێسە لەم دۆخە وای لێ هاتووە بەتوانا بێ دواجار واستەیەک، خزمی کەسێک، پشتیوانییەک، ینی هەندێ بابەتی تر کاریگەرە بەداخەوە لە ژیانیشا بەو شێوەیە ڕاستە سپاس دەکەم سپاس بۆ بەڕێزیشتان.